تەواوەکە و بەتەمای ئەوەیە کە کار بدۆزێتەوە. جا ئەبینین بەداخەوە ژمارەیەکی بەرچاوی ئەم کەسانەی کە تەواویان کردووە لە زانکۆ ئەبینیت بێکار ئەبێنەوە یان ناچار ئەچنە کارێکەوە کە لەوانەیە زۆر جاریش بە دڵیان نەبێ هەر بۆیە فەترێک بێکار ئەمێنەوە. لە ئێستادا هەوڵ هەیە بۆ ئەوەی کە ئەم کەسانە پێش ئەوەی کە زانکۆ تەواو بکەن لە ڕاستیا بتوانن کارێک بەدەست بهێنن، بەرچاوڕوونییەکیان هەبێت لەسەر بازاڕی کار و ئەوەی کە چۆن خۆیان بۆ ئەم بازاڕی کارە ئامادە بکەن. ئێمە لە تەوەری ئەم بەشەی بەرنامەکەمان ئەمەوێت لەسەر ئا ئەم ئامادەکردنی خوێندکار پێش تەواوکردنی زانکۆ بۆ بازاڕی کار چۆن خۆی ئامادە بکات لەسەر ئەم تەوەرە گفتوگۆ بکەین. هەر بۆیە بە میواندارەتی بەڕێز مامۆستا لاڤین یوسف مامۆستای زانکۆ لەسەر بابەتەکە زیاتر گفتوگۆ بکەین. مامۆستا لاڤین سڵاوت لێبێت زۆر بەخێر بێیت. سڵاوتان لێبێ و بەیانیتان باش. خوێندکار پێش ئەوەی کە زانکۆ تەواو بکات چی بکات؟ چۆن ئامادە ئەبێ بکرێت؟ فەرموو. زۆر باشە خوێندکار پێش ئەوەی بێتە زانکۆ کاتێک کە خوێندنی ئامادەیی تەواو دەکات ئەمە قۆناغێکی ژیانیەتی کە ئەچێتە زانکۆ قۆناغێکی ترە سەرەتا یەکەم هەنگاو پێویستە دیراسەی ئەوە بکرێت کە ئایا خوێندکار ئەو بەشەی هەڵی دەبژێرێت چ لە زانکۆی حکومی بێت یان ئەهلیەکان یان پەیمانگاکان پێویستە زۆر زۆر بە وردی دیراسەی ئەوە بکات دەچێتە چ بەشێک بەبێ هەبوونی هیچ کاریگەرییەک لەسەری چونکە کاتێک کە کاریگەری چواردەور هەبێت لەسەر ڕەنگە تۆ نەتوانیت بەشێکی باش هەڵبژێریت بەڵام ئەگەر ئەم خوێندکارە دوای حەزی خۆی بکەوێت لەگەڵ ئەوەشدا بیر بکاتەوە لە بازاڕی کار، بەڕاستی هەر یەکێک لە خوێندکاران کە دەچنە زانکۆ تەواوی دەکەن بۆ ئامانجەیە کە بۆی لە داهاتوودا باشترین کاری دەست بکەوێت و سەرمایەکی باشی دەست بکەوێت لە ڕێی کارەکەیەوە بەڵام لە یەکەم هەنگاودا کاتێک ئەمە بڕیارێکی باش دەدات ئەمە دەیبا بەرەو بەشێکی باش و ئەم لەم بەشە باشەدا خوێندکار دەتوانێت وەبەرهێنان لە خۆیدا بکات. ئەمە قسەیەکی گشتییە کە شمولی هەموو کەسێک دەکات، بەڵام ئایا ئەم وەبەرهێنانە کێ یاریدەدەر دەبێت و چۆن یاریدەر دەبێت؟ لە ئێستادا زانکۆکان کار لەسەر ئەوە دەکەن کە چۆن ئەم خوێندکارە ئامادە بێت بۆ ئەوەی کە کە دەرچوو بە شێوەیەکی زۆر باش بچێتە ناو بازاڕی کارەوە. باشە ئەم ئامادەکارییە چۆنە ئەم کارکردنە لەم خوێندکارەیە چۆنە ئایا لە کاتی کە ئەم خوێندکارە لە زانکۆیە هێشتا زانکۆی تەواو نەکردووە ئەم ئامادەکاری بۆ کرێت بەشداری خولێکی پێکریان پەیوەندی بە بەشەکەی خۆیەوە هەیە یان تەنیا ئەتوانی خوێندکارەکە توانێت دوای حەزی خۆی بکەوێت؟ بەڵێ لە ئێستادا وەزارەتی خوێندنی باڵا سەنتەری سی دی سی واتە زانکۆکان ئیجبار دەکات بە کردنەوەی سەنتەری سی دی سی واتە سەنتەری ناوەندی پەرەپێدانی کار کە زانکۆکان دەیکەنەوە بە ئامانجی ڕەخساندنی هەلی کار بۆ خوێندکاران لەگەڵ ئەوەشدا هیچ زانکۆیەک توانای ئەوەی نییە کە توانای ینی دەرفەتی کار بۆ هەموو دەرچوانێ بڕەخسێنە بۆیە زانکۆکان دەتوانن هاوکار بن بەوەی کە زۆرترین خول بۆ خوێندکاران بکەنەوە چ ئەگەر بە بەرامبەر بڕێک پارە بێت یاخود بەبێ بەرامبەر بێت بۆ نمونە ئەگەر خوێندکارێک لە بەشێکی ژمێریاری بێت یان لە بەشە ئابووریەکان بێت پێویستی بە پێویستی بە کۆمپیوتەر بێت یان پێویستی بە بەکارهێنانی تەکنەلۆجیا بێت لە اختصاصەکەی خۆیان ئەوە بە دڵنیاییەوە ئەچێت ئەگەڕێت لە سەنتەرەکانی زانکۆکاندا زانکۆ ئەهلیەکان بێ یان حکومیەکان ئەچێ ئەگەڕێت بزانێ لە کامیانە ئەم خولە کامە گونجاوە بۆی ئەوەی کە خۆی ئەیەوێ لە کوێ ئەیدۆزێتەوە دەتوانێ بەشداری بکات ئەمە لەو کاتەیە کە خوێندکار ئەخوێنێت واتا لە چوار ساڵی خوێندنیان دوو ساڵی خوێندنیە بیر دەکاتەوە کە ئەمە شتێکی کەمە شتێکی پێویستە بێت بۆی پێش ئەوەی کە دەربچێت ئامادەکاریەکی باشی بکات و ئەگەر لەو کاتەشە کە خوێندکار تەواوی کردووە، بۆ نمونە خوێندکارمان هەیە دوو ساڵە تەواوی کردووە، ئەو پێویستی بەوەیە هەست ئەکات کە لە بەشەکەی خۆیا کاری دەست ناکەوێت و بەڕاستی بۆ نزیکەی دە ساڵیشە دەرفەتی دامەزراندن نەماوە، بۆیە ئەگەر چاوەڕێ بکەی گەر خوێندکارێک ئەمساڵ تەواوی بکات بەداخەوە ئەبێت چاوەڕێ بکات دە خول پێش خۆی ئەوان تەعین ببن لە کەرتی حکومیە ئەنجا نۆری ئەویە، بۆیە لەبەر ئەوە یەعنی ئەمە شتێکی تا ڕادەیەک ئەستەم و دوورە، ناکرێت ئێمە چاوەڕێی ئەوە بکەین، هەر بۆیە دەتوانێت بگەڕێت بزانێت چ خولێک هەیە پێویستی بە چییە بەشداری بکات. ئەمە گەر حوکمی ئەزموونی خۆت لات وایە گرنگترین خولەکان بۆ ئەم خوێندکارە چییە؟ کە وای لێکات دواتر بتوانێت ئاسانتر کار بەڵێ ئەوەی بدۆزێتەوە؟ کە زۆر یەعنی لە زۆر شوێن ئەیبینم و ئەیبیستم و گەنجانیش زۆر کات کە یعنی گلەیی ئەکەن دەربارەی ئەوەی کاڵێن زانینی زمانی ئینگلیزی بەڕاستی من نامەوێت باسی ئەوە بکەم کە خۆم اختصاصم ئینگلیزیە بەڵام بەڕاستی ئیستا ئینگلیزی بۆ تا مەرجێکی سەرەکی بۆ زۆربەی کارەکان بۆیە خوێندکاران بە درێژای چوار ساڵی زانکۆ ئەتوانن کار لەوە کار لەسەر ئەوە بکەن کە تەنها لە ڕێگەی مۆبایلەکەیانەوە فێری زمان ببن، مەرج نییە زەختێکی زۆر بکات لە خۆی بچێتە دەورەوە پارەیەکی زۆر سەرف بکات، بەڵکو هەر لە ڕێگەی چەندین application ی باشمان هەیە لە ڕێگەی ڤیدۆوە دەتوانێت فێر ببێت و ئیستیفادە بکات. باشە ئەی ئەو خوێندکارەی کە چوار ساڵی زانکۆ بیری لەوە نەکردۆتەوە کە زمانی ئینگلیزی فێر بێت و ئەشزانێ کە دوای زانکۆ پێویستی بەمە ئەبێ بۆ دەستکەوتنی کارێک کە زمانی دووەم و سێیەم بزانێت بەڵام دوای زانکۆ هەوڵی ئەوە ئەیات بۆ لە کاتی زانکۆیا لەو کاتەیا کە خوێندکارە ئەو هەلە ناقۆزێتەوە کە فێری زمانی دووەم ببێت. ڕاستەکەی لە ڕاستیا ئەکرێ ئەوە پەیوەندی بە خوێندکارەکە خۆیەوە هەبێت چونکە خوێندکار بەڕاستی ئەبێت لە خۆی بپرسێت کە ئایا چی کەمە چ شتێک هەیە بۆ ئەوی کە ئەم زیاتر بەرەو پێش ببات ئەگەر هەر کاتێک خوێندکار گەیشت بەم قەناعەتە کە لە خۆی بپرسێت ئەوە بە دڵنیاییەوە زۆر سەرکەوتووتر ئەبێت بەڵام ئەگەر لە حاڵەتێکا تەخەڕوجیشی کردووە خوێندنی تەواو کردووە هەر ئاساییە بەڵام دەکرێت خولەکان زۆر خێراتر بن لەوەی کە بە مۆبایل فێر ببێت یان لە ڕێگەی ئینتەرنێت و social media و ئەوانەوە ئەکرێت بچنە خولەکانەوە. باشە مامۆستا لاڤین ئێمە هەندێک جار ئەبینین خوێندکارەکانمان متمانەیان بەوە نییە کە فێری بوون واتا ئەیانخەیتە بواری کرداریەکەوە دەستەوەستان ئەمێننەوە لات وایە بەڕێزت بۆ ئەوەی کە ئەو زانستەی فێری ئەبن وابێت کە متمانەشی لەسەر لەوانە دروست بکرێت ئەم متمانەیە بێ چۆن دروست بکرێت؟ ڕاستە سەرەتا دروستبوونی متمانە کەسەکە ئەبێت یەکەم شت گوێ لە چواردەورێ نەگریت چونکە ئەگەر ئێمە گوێ لە چواردەورمان بگرین بەڕاستی داتای زۆر زۆر سیر هەیە کە ئەیبیستین و ئەیخوێنینەوە تەنها لە بەڕێوەبەرایەتی پەرەپێدانی کار ساڵی 2020 کە 2021 ببورن کە داتایەکیان ویستویانە داتایە کۆ بکەنەوە سەبارەت بە دەرفەتی کار 15 هزار خوێندکار 15 هزار کەس ناوی نووسیوە 2021 21 بەڵێ 15 هزار کەس ناوی نووسیوە کە ئەمە تەنها لە شەش ناوەندی تۆمارکردن لە کور هەرێمی کوردستانە کە ناوچەی ڕانیە و سۆران و ئەوانەی تیا نەبووە ئەکرێت تەنها بڵێن لە سەنتەرەکانا بووە بۆیە ئەمە زۆر و زۆربەی زۆریشیان لەم 15 هزار کەسە گەنج بوون و ئەوانە کە خوێندنیان تەواو کردووە نەک ئەوانەی کە لە پرۆسەی خوێندنان یان شەشی ئامادەییان تەواو کردووە یان زانکۆ و پەیمانگاکانیان تەواو کردووە بۆیە ئەکرێ ئەمە خوێندکار بێ هیوا بکات کە من سەیر ئەکەم ئەچمە ناوەندێکی ناونووسینەوە بۆ دەرفەتی کار سەیر بکەم کە هەزار 2000 کەسی لێ من بێ هیوا بم بەڵام ئەگەر خوێندکارێک خۆی سەرمایەی توانیوێتی وەبەرهێنانێکی باش لە خۆیدا بکات هەتاو کاتی کە ئامادە دەبێت بۆی کە دەربچێت لە زانکۆ بە دڵنیاییەوە دەرفەتی کاری ئەبێت من یەکێکم لەو کەسانەی کە بەردەوام پشتگیری ئەوە ئەکەم کە ئەڵێم زۆر هەوڵ بەن هەر ئیشێک حەزتان لێ بچن بیکەن هەتا جامیعەتان تەواو نەکردووە لەبەر ئەوەی کە تاقی بکەنەوە بەدڵە نەبوو دوو مانگ سێ مانگ ئیشی تیا بکە بەدڵە نەبوو کەواتە بڵێ ئەمە تەواو ئەمە خەمە لاوە نەک لە دوای زانکۆ بتەوێ ئەزموونی ئەو کارانە بکەیت. باشە بۆی کە خوێندکارێک سیڤیەکی باش و بەهێزی هەبێت و دوای زانکۆ یان لە کاتی زانکۆشا ئەتوانێت دەرفەتی کاری هەبێت چۆن ئەم سیڤیە بەهێز بکات؟ تەنیا زمانی ئینگلیزی بەسە بۆ ئەوەی کە سیڤیەکەی بەهێز بێ؟ نەخێر بە دڵنیاییەوە هەر زمانی ئینگلیزی نییە بەڵکو زمانی عەرەبییە ئێمە دووەمین زمانمان لە لە ئێستادا عەرەبییە دواتر بۆ بۆ ئینگلیزییە و هەروەها فێربوونی کۆمپیوتەر هەندێک شت هەیە یعنی بەڕاستی بە بۆنەی بەکارهێنانی ئایپاد و تابلێت و مۆبایل و ئەوانەوە خوێندکار زۆر دوور کەوتۆتەوە لە بەکارهێنانی کۆمپیوتەر واتە ئەگەر پێی بڵێ تێکستێکم بۆ بنووسە بەڕاستی ڕەنگە بە چارەکی 20 دقە نەتوانێت چەند دێڕێکی باشە بۆ بنووسێت لەبەر ئەوە ئەبێت کار لەسەر ئەوە بکەن لەبەرەوەی دواتر کە تۆ ئەچیتە کارەوە تووشی ئەو شۆکە نەبیت گلەیی ئەوە کەن ئەڵێ ئەوەی لە جامیعە خوێندوومە هیچ ڕەبتی نەبووە بە کارەکەمەوە. بەڵێ وایە بەو شێوەیە زانکۆ تەنها وەکو دەروازەیەک وایە ڕێگەکانت پیشان ئەیا دواتر خوێندکار خۆی دەبێت دوای بکەوێت بزانێ دەگات بە کوێ. بێهیوابوونی خوێندکار چەند کاریگەری هەیە؟ بە دڵنیاییەوە کاریگەری هەیە، بەڵام لە کۆتاییدا هەر ئەوە ئەڵێم کە ئەبێت دیسانەوە خۆمان متمانەمان بە خۆمان هەبێت، لەبەر ئەوە ئەگەر تۆ خۆت متمانەت بە خۆت نەبێت بە دڵنیاییەوە ئەوانەی چواردەورت کاریگەریان ئەبێت لەسەر و هەروەها وەک ئاماژەم پێیا لە یەکەمین هەنگاو زۆر زۆر گرنگە بۆی تۆ بێ هیوا نەبیت بە ئەگەر بەشێکی باش هەڵبژێری دەرفەتێکی کاری زۆری هەبێت ئەمە وات لێ ئەکات کە تۆ لە داهاتوودا داهاتوویەکی باشتر هەبێت لە هەرێمی کوردستاندا ئێمە 35 زانکۆمان هەیە بە تایبەتی زانکۆ تایبەتی و حکومیەکانەوە لەگەڵ ئەوەش بەدەر لە پەیمانگاکان بەش هەیە ساڵانە 1500 خوێندکاری هەیە کە دەرئەچن لێی واتا هیچ هیچ کۆمپانیایەک، هیچ کەرتێکی حکومی و ئەهلی ناتوانێت 1500 خوێندکار وەربگرێت. زۆرە ڕێژەکە. زۆر زۆرە ڕێژەکە. بۆیە ئەبێت بزانیت کە ڕاستە هاوڕێکەت باشە، ڕەنگە ئەو بەشانە خەڵک بە باشی باسی بکا، زۆر بە دڵنیایی منیش لەگەڵ ئەویان بەشی باشن، بەڵام ئەمانیش سنوورێکی ئەبێ هەبێت کە کاتێک کە تۆ ئەبینی ساڵانە 1500 تەلەبە ئەم ڕێژەیە زۆر زۆرە بۆی تەنها یەک بەش. هەر بۆیە ئەبێت بزانن کە چی هەڵەبژێرن و چۆن هەڵێبژێرن. ئەمەنەی بەڕێزت بۆ خۆت کە لە مامۆستای لە زانکۆیا ئەیبینیت ئێستا ئێمە ئەڵێین دەرچووی زۆرمان هەیە لە زانکۆکان بەڵام لەوانەیە هەندێک لە بەشەکان هێشتا پێویستی بازاڕ پڕ نەبووبێتەوە هێشتا لەم بەشە زیاتر مەجال هەبێ یان هەندێک بەش هەبێ بکرێتەوە بازاڕ پێویستێتی لە زانکۆکانمانا نیە ئا ئەمە تا چەند کاری لەسەر ئەکرێت؟ بە دڵنیایی کاری لەسەر ئەکرێت هەرچەندە کردنەوەی بەش لە زانکۆکاندا ئەمە زیاتر پەیوەندی بە دەسەڵاتی زانکۆکانەوە هەیە کە کەمێک قورس و سەختە لەبەری مەرجی زۆر زۆری هەیە لە وەزارەتی خوێندنی باڵاوە بەڵام ئەگەر من وەکو پسپۆڕێکی زمانی ئینگلیزی قسە بکەم دەرفەتی کار لە بەشە ئینگلیزیەکانە زیاترە بە بەراورد بە هەندێک بەشی تر من ناڵم بەس بە بەراورد بە هەموو بەشەکان بەڵام بەراورد بە هەندێک بەشی تر زیاترە و من خۆم ئیختیساسم لە وەرگێڕانایە، وەرگێڕانی زمانی ئینگلیزی. زمانی ئینگلیزی چەند بەشێکی لێ جیا بێت وەکو بەشی ئاداب، بەشی زمانەوانی کە ئەمانە هەموویان دواتر دەتوانن ببن بە مامۆستا و بۆ کارە ئەو کارانەی کە پەیوەندی بە زمانی ئینگلیزیەوە هەیە کاری تێدا بکەن. بەڵام وەرگێڕان بەشی وەرگێڕان ئەوە زۆرترین دەرفەتی کاری تێدایە کە من تێیدا ورد بوومەتەوە. دەتوانین بڵێین دە دەرفەتی کاری زۆر جیاواز هەیە بۆ خوێندکارانی کە بەشی وەرگێڕان تەواو ئەکەن لە هەرێمی کوردستانیشدا ساڵانە چەند جارێک کراوەتەوە و داخراوە کە ئەو وەجبە خوێندکارە تەواویان کردو دەرچوون داخراوە بەشەکە بەڵام لە ئێستادا تەنها لە زانکۆکان هەیە ئەویش لە چوار زانکۆیە لە هەرێمی کوردستانە بۆیە ئەگەر دەرچووش بۆ نمونە ئەگەر 300 خوێندکاریش لەو بەشانە دەربچێت هەر دەرفەتی کارەکە کەمە لە بەرامبەر ئەوەی کە دە دەرفەتی کاری جیاوازیان هەیە. باشە مامۆستا زۆر گرنگی بە زمانی ئینگلیزی ئەیەیت چۆن خوێندکارێک بە ئاسانترین بە سادەترین ڕێگا فێری زمانی ئینگلیزی بێت و ئەو تەکنیکە نوێیانە چییە کە بەکارهێنرێت تا خوێندکارێک زۆر بە سادەیی فێری زمانی ئینگلیزی بێت و بتوانێت بەکاری بێنێت لە بەهێزکردنی سیڤیەکەی؟ ڕاستە لە ڕاستیا بۆ فێربوونی زمان لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت ڕەنگە بۆ کەسێک کە بخوێنێتەوە خوێنەرێکی باش بێت ئەوە زۆر بە ئاسانی بتوانێت لە ڕێی خوێندنەوە فێر ببێت هەندێک کەسمان هەیە ناتوانێت بە دیار کتێبێکەوە تەنها بە دیار ڤیدیۆیەکەوە هەندێک هەیە حەز ئەکات لێی بپرسنەوە بڵێن ئەمە چی بوو چۆن بوو قسەی پێ بکات بەڵام یەکێک لەو ڕێگا زۆر زۆر نزیکانەی کە ئەتوانێت بتگەیەنێت بە فێربوونی زمان بریتیە لە تێکەڵاوبوون لەگەڵ کەسی ئەو کەسانەی کە زمانی دایکیان ئینگلیزیە ئەمە زۆر زۆر هۆکارێکی باشە ئەگەر ئەمەمان دەست نەکەوت ئەگەر ئەمە دەست نەکەوت ئەتوانیت ئەو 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 جەوەی کە لە چواردەوری خۆتایە بیکەی بە ئینگلیزی بۆ نمونە خوێندکارێک دەیەوێت کەسێک هە فێرخوازێک نەک هەر تەنها خوێندکار بێ دەیەوێت بڵێت من ئێستا ئەوە ئەکەم من ئێستا ئەوە ئەخۆمەوە ئەوە ئەخۆم ئەتوانی ئەمانە هەمووی خۆی بەخۆی بڵێتەوە بگەڕێ بە دوای شتەکانە سەیری چواردەوری بکە بەمە ئەڵێن چی ئەی بەوە ئەڵێن چی نەیزانێ بچێ بە دوایە بگەڕێ چونکە وەکو مەراقێک ئەمێنێتەوە لە دڵی ئەڵێ من ناوی ئەو شتەم نەزانی ئەتوانێ خۆی خۆی فێر بکات ئەمە لە کاتێکا کە خوێندکار دەرامەتی سفر بێت نەتوانێت بچێتە خولەکانەوە نەتوانێت کە پارەیەک بدات لە بەرامبەر ئەوەی کە فێری زمانەکە باشە ئەگەر هەوڵی خۆتی لەگەڵا نەبێت و وە ئەگەر بچیتە خولێکەوە و پارەیەکی زۆریش بەیت ئەتگەیەنێت بە ئامانجەکەو؟ نەخێر هیچ سوودێکی نییە ڕەنگە بتوانیت چەند شتێک. چەند شتێکی جیاواز فێر ببیت بەڵام لە کۆتاییدا کە حەزی لەگەڵا نەبێت بیرت ئەچێتەوە. ئەکرێت بڵێین گوێگرتن لە هەموو ڕێگەکانی تر ئاسانتر و سادەتر ئەتگەیەنێت بە ئەوەی کە فێری زمانی ئینگلیزی بیت بەڵێ. بە نموونەش ئەوە مناڵێک کە فێری زمانی دایکە بێت دوو ساڵی یەکەم بەس گوێ ئەگرێ بەڵێ. باشە دواتر وشە وشە کە زمانی دایکێتی وشە وشە فێری زمانی دایکی ئەبێت بۆ زمانی ئینگلیزیش بە هەمان شێوەیە بۆ گوێگرتن سوودی هەیە؟ بەڵێ بۆ فێربوونی هەموو زمانەکان بەو شێوەیە ئێمە پێی ئەڵێن input و output واتە چی دەخەیتە ناوەوە چی دەخەیتە مێشکتەوە لە ڕێگەی خوێندنەوە و لە ڕێگەی بیستنەوەیە ئەمە input ئەکرێت دواتر کە یەتە سەر پرۆسەی ئەوەی کە تۆ فێری زمانەکە بی output ئەکەیت output یش وەک مناڵێک سەرەتا تەنها لە وشەوە دەست پێکات دواتر ئەبێ بە گرێ ئنجا ڕستە و دواتر بەو شێوەیە فراوان ئەبێت و دەتوانین قسەی پێ بکەین. باش بۆ نموونە بەڕێزت باسی زمانی ئینگلیزی لە بواری وەرگێڕانت کرد ئێمە ئێستا ئەیبینین ئەو کەسانەی کە هاتوونەتە بوارەکەوە بۆ نموونە لە بواری وەرگێڕانی کتێبە وەرگێڕان هەیە زۆریش هەیە لە خوا بەزیا بێ بەڵام ئەبینی بەڕاستی لە ئاستی خۆیا نییە، دەوڵەمەند نییە وەرگێڕانەکە، کاڵ و کرچی زۆر پێوە دیارە. لا دوایە ئەوەی کە لە زانکۆیا فێری بوویت دواتر بتوانی بە باشی پێشکەشی بکەی، ئا ئەمە بێت لە ڕاستیا کێ کاری لەسەر کا؟ خودی خوێندکارەکەیە یان ئەو وانانەیە کە پێی وتراوە؟ لەوانەیە لەو ئاستە نەبووبێت کە ئەو زانستە بە تەواوەتی بگەیەنێ بە خوێندکارەکە. بەڵێ هەر یەکێک لەو وانانەی کە لە بواری وەرگێڕاندا ئەخوێنرێن تەنها وەک سەرە قەڵەمێک وایە کە بە خوێندکاران دەوترێت دەبێ خۆیان دوای بکەون و بە تایبەتی بۆ بەڕێزتان پرسیاری کارە ئەدەبیەکانتان کرد خوێندکار باشترین ڕێگا ئەوەیە کە دەست نەکات یەکسەر بە کتێبێکی گەورە چونکە ئەمە تووشی هەڵەی زۆری دەکات لەگەڵ ئەوەشدا ڕەنگە ئەو شکستەی یان ئەو ڕەخنانەی کە لێی ئەگیرێ وای لێ بکات کە جارێکی تر نەچێتەوە بەلای ئەوەیا ئەگەر خوێندکار حەز بکات ببێ بە وەرگێڕێکی بواری ئەدەبی یەکەمین شت باشتر وایە کە بخوێنێتەوە خوێنەرێکی زۆر زۆر باش بێت زۆر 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 بخوێنیتەوە بە تەواوەتی لە ئەدەب تێبگەیت لە هەموو ژانراکانی تێبگەیت ئینجا دواتر بڕۆی بەوەی کە لە ڕۆژنامەکانا کار بکەیت کاری ڕۆژنامە و گۆڤارەکان و ئەمانە بکرێت سەرەتا بە شتی زۆر بچوک دەست پێ بکرێت ئینجا کاتێک تۆ پڕ چەکیت ئینجا دەست ئەکەیت بەوەی کە کتێبێک تەرجەمە بکەیت و سەرکەوتوو ئەبیت بەڵام ئەگەر ڕاستەوخۆ دەست بیتە کارە گەورەکە بە دڵنیاییەوە توشی شکست ئەبیت. مامۆستا بۆ گوێ لێگرتنەکەش وایە من برادەرێکم هەبوو ئەیویست بە گوێ لێگرتن فێری زمانی ئینگلیزی بێت بەڵام هاتبوو لە هەواڵە سیاسیەکان دەستی پێکردبوو کە زۆر قورسە هەنێک دەستەواژە و هەنێک وشەی تایە کە زۆر قورسە بۆ تێگەیشتن ناتوانانی فێری بیت بەڵام گوێ لە چی بگیرێت بۆ ئەوەی کە ئاسانتر فێری زمانی ئینگلیزی بیت؟ لە ڕاستیا ئێستا بۆ هەندێک application ی مۆبایل هەیە ئەمانە لە جیای کردوتەوە کە ئەمانە لە زمانێکی سەتاییەوەن beginner ن ئەتوانی گوێ لەوانە بگرێ یان کورتە چیرۆکی منداڵانەی بچووک هەیە ئەتوان گوێ لەوانە بگرن ئەوانە بخوێندنەوە دواتر وردە وردە بەرەو ئەو ئەو ڤیدۆیانە بڕوات یان بەرەو ئەو هەواڵانە بڕوات کە زۆر قورسن یان ئەتوانێت سەیری ڕاپۆرتێک بکات وەک ئەوەی کە ئیستا پیشانتانە دەرباری هەنگێک ئەتوانێت سەیری ئەو ڕاپۆرتانە بکە ئاسانترە وەک ئەوەی کە سەیری هەواڵێکی بی بی سی بکات ڕەنگە بۆی قورس بێت لە سەرەتا سەیری بی بی سی کە سەیری هەواڵەکانی بی بی سی کرد ئەی وای تر کە سوێری ئەوەی کرد ئینگلیزیەکەی زۆر بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە بەڵام قورسە یانی هەندێک لە هەندێک شوێنە بەڕاستی قورسە ئەگەر لە سەرەتایە بی بۆیە وردە وردە هەموو کاتێک من لەگەڵ ئەوەیان وردە وردە دەست پێ بکەیت. ئیستا بۆ نمونە هەر لەسەر ئەم فێربوونە ئەیان وت حەتا لەناو خودی ئەنیمەیشنەکانشا هەندێکی زمانی سادەترە تۆ بۆ توانین دەست پێ بکەی ئەو پڵنگەکە هەیە مانی پڵنگ بە کوردی سەیرەکە ئەوە هەر ئەوترێت یەکێک لە ئاسانترین زمانەکانەیە بۆ ئەتوانی دەست پێ بکەی وەکو دوا پرسیاری من لە بەڕێزت مامۆستا لاڤین ئێمە هەر ئەڵێین خوێندکار وا بکا خوێندکار ئەبێ وا خۆی پڕ چەک بکا وا خۆی ئامادە بکا لەو لاوە دێتە بازاڕی کار ئەبینین خاوەن کارەکە زۆر بە حەساسیەت و هەستیاریەوە خەریکە وەری ئەگرێ تا چەند ئەبێ ئا ئەمە فەرهەنگێک بێ لەناو خاوەن کار و کۆمپانیاکانی ئێمەشا هەبێ ئێستا ئێمە بە دەگمەنی ئەیبینین کۆمپانیا هەیە سیڤی وەرەگرێ ئەگەر باش بوو ئەڵێ سێ مانگ خۆم دەورەت بۆ ئەکەمەوە یاخود بۆ نمونە سێ مانگ بە تێست وەرت ئەگرم هاتی فێر بوویت یان بینیم باشیت ئینجا وەرت ئەگرم ئا ئەم مەجالە گەر بڕەخسێنن تا چەند دەبێ کار لەم بوارەشا بکرێت؟ بەدڵنیاییەوە بەڵام زانکۆکان دەستیان ناگاتە ئەوانەی کە چی کە. ڕەفتاری خاوەندکارەکان دیاری بکەن و سنوورداری بکەن کە چۆن چۆنی ئەبێ ئایا بەرامبەریان. ئێوە لەو سەنتەری تەنها. CDC یە ناتوان لەسەر ئەمە کار بکەن؟ ئێمە تەنها ئەگەڕێین بەدوای دەرفەتی کارەکانا، هەروەها ئەو بۆ نموونە کۆمپانیایەک یەت پەیوەندی بە سەنتەری ناوەندی CDC یەوە ئەکات لە زانکۆکەمان دەیانەوێت کە بۆ نموونە ژمێریاریان ئەوێت یان هەر یەکێک لە بەشەکانی تریان ببێت ئێمە دەگەڕێین بەڕاستی زانکۆکانیش بەو شێوەیەن دەگەڕێن باشترین خوێندکاری خۆت ئەنێری بۆ ئەو شوێنە چونکە لەبەری دواتر نە خاوەنکار لۆمەی زانکۆ دەکات نە زانکۆش تووشی کێشە دەبێت ببۆنی کە خوێندکارێکی ناردووە بۆیە لەناو خودی زانکۆکانە خوێندکار زۆر گرنگە ئەو چوار ساڵی کە ئەمێنێتەوە وەبەرهێنانێکی زۆر باشی کردبێت لە خۆیدا ئێمە هەندێک خوێندکارمان هەیە بەڕاستی من پێم وتووە کە لە قۆناغی سێ بۆ لە قۆناغی دوو بۆ وتومە تکایە مەوەستە لە خوێندن تۆ زۆر زۆر باشی تۆ بۆ ئەوە باشیت یعنی ئێمە خۆمان ئەمانەوێت جیایان بکەینەوە کە ئەو خوێندکاریشمان هەیە کە ساڵی یەکەم و دووەم باش نەبووە بەڵام دواتر باش بووە ئەمەش هەر یارمەتی دەر ئەبێ ئەو زانکۆ بەو هاندەرەش شێوەیە هاندانەش زۆر باشە. بەڵێ بە دڵنیاییەوە. بەڵێ مامۆستا لاڤین زۆر خۆشحاڵ بووین سوپاس.